کۆبوونەوەکە کە باسیش کرا ئەم خەریتەیان هێنا، کە خەریتەکەیان هێنا ئەمە کام ناو. باوەڕم بە هیچی نییە. ڕاست نییە. بەڵام پرسیارێک لە مێشکمان دروست بووە. واز لە دانپێدانانەکان بێنن. ئەو هێزەی ئەژی ئەمین چیانە کرد لە لالەزار؟ باش ئاخر ماقولە ئەم هەموو بنەماڵەیە ئەڵێن کوڕەکەیان لای ئەژی ئەمینە بەڵام کوڕەکانیان لە لالەزار بوون؟ ئاخر ئەم هەموو جار و دەستەی ئەژی ئەمین چیانە کرد لە سلێمانی وا لە لالەزارا دەستگیر کراون؟ خۆی لە خۆیا ئەژی ئەمین لە یاسا هەڵهاتوو و تۆمەتبارە. ئنجا واز لەوەش بێنن. تۆ بڵێی بافڵ تاڵەبانی ویستبێتی لاهور جەنگی بکوژێت؟ بینیم لاهور تەلەفونێکی بۆ هات، ڕام کرد دیسان هاتە حەوشەکە. مەجموعەیەک بە دەوریەوە بوو، ئەوانەی کە لێ بوون ئەوانیش چوم ڕام کردە لای، وتم لاهور گیان تخوا چێە؟ چونکە زانیم یعنی تۆزێک کە بە ئینگلیزی قسە ئەکا بافڵە. وتم ئینفعال مەکە، بە خۆشی بەهینی. وتی نا باش لا چۆ. منیان بردە پاڵێکیان پێوە نام، وتیان تەداخول مەکە. دیسان پاڵێکیان پێوە نام، بردمیانە ژوورە گەورەکە. ئاوات جەنگی خوشکی لاهور جەنگی ئەوەتا بە دەمی خۆی ئەڵێ ئەو شەوە لە لالەزار بووە. ئەڵێ بافڵ تاڵەبانی دوو جاری ڕێک تەلەفۆنی کردووە بۆ لاهور جەنگی و داوای لێ کردووە خۆی با بەدەستەوە. ئێ باشە ئەمە مانای ئەوەیە کاک بافڵ نەیویستووە شەڕ و خوێنڕشتن ڕووبا، ویستویەتی ئەم ئاژاوەیە هیچی ڕوونەیە. کەواتە کوشتنی چی؟ ئەوەتا هەرەشەوە دوو جار تەلەفۆنی بۆ کردووە. وەهاب هەڵەبجەیی کێیە؟ ئەرێ ئەم وەهاب هەڵەبجەییە کێیە؟ فەیسبوک هەر هەمووی ڕەسمی ئەوە. تۆ بڵێی ئەو شەوە وەهاب هەڵەبجەیی چی کردبێ؟ هاواری وهابم کرد کە بافڵ جا، وتم هەر وهاب وهاب کوڕە وەرە دەرەوە، وهاب ئەزانی من چیم؟ من ئاواتم، من ئاواتی شێخ، من دایکی بەیارم. کە وتم دایکی بەیارم، مەجموعەیەکی دژە تیرۆر دەوریان بەس. هەر ئەوە نەشم ئەوت، لە یەکەم لەحزە کە چوومە دەرەوە دەستم بەرز کردەوە ئەموت کەس دەست لە من نەدا. و وهاب هات، وتم وهاب گیان وەرە کوڕە. وتی ئەی کوان؟ وتم پۆڵاد بریندارە. وتی ئەی شێخ لاهور؟ وتم ئەو بریندار نییە بەڵام. ئەوەتا ئەمە هەر ئاوات جەنگیە باسی وەهاب هەڵەبجەییشەکە کە چۆن لاهور و پۆڵاد جەنگی پاراستووە. بابە گیان خەڵکی خاوەن ڕێز و پیشەیی ئەبێ ئاوا بێت، کاتێک براکەی خۆی ڕادەستەکە هانای بۆ بە ئەویش بەو پەڕی ڕێزەوە ئەیان پارێزێت و ئەیان گوازێتەوە.